هورەیرە ڕەزای خوای پەروەردگاری لێ بێت بۆمان دەگێڕێتەوە لە پێغەمبەری پرسی علیە سەڵات وسلام، ئەی پێغەمبەر سەڵات و سەلامی خوا لەسەر بێت کێ لە قیامەت لە هەموو کەس بەختەوەرترە، خۆشبەختترە، سوودمەندترە، بەر شەفاعەتی تۆ دەکەوێت، اسعد الناس، پێغەمبەر علیە سەڵات وسلام فەرمووی، لقد ظننت ان لا یسألنی عن ذلک اول منک، دەمزانی لە پێشتەوە کەس ئەو پرسیارە لە من ناکا ئەی ئەبو هورەیرە، بۆ؟ لما رأیت من حرصک علی الحدیث، کە تۆ زۆر لە فەرموودەکان لە پێغەمبەر دەپرسی علیە الصلوة والسلام وە زۆر هاوەڵێتی کردووە و زۆربەی فەرموودەکان ئەبو هورەیرە گێڕاوێتیەوە، بۆیە پێغەمبەر فەرمووی علیە الصلوة والسلام ان اسعد الناس بشفاعتی من قال لا اله الا الله خالصا من قلبه او مخلصا من قلبه او من نفسه. پێغەمبەر فەرمووی علیە الصلوة والسلام، لە هەموو کەس زیاتر بەختەوەرترە، خۆشبەختترە بە شەفاعەتی من، شەفاعەتی من دەیگرێتەوە ئەو کەسەی کە دەڵێ لا الە الا اللە لە ناو دڵیەوە بیڵێت، بە زمان نەیڵێت، چونکە زۆر خەڵک هەیە بە زمان دەڵێ لا الە الا اللە تەسبیحاتێکی بەردەوام دەکات لا الە الا اللە، بەڵام کاتێک کە پێی لە بەردێک دا دەڵێ یا رسول اللە. ئەو لا الە الا اللە بە کەڵکت نایەت وەڵای شەفاعەتت بۆ ناکا هەرچەند بیڵێی بە زمانت ئەگەر ئیعتیقادت وابێت غەیری خوا سوودت پێ دەگەیەنێت فریات دەکەوێت نەخۆشەکەت چاک دەکاتەوە وەڵاهی لا الە الا اللەکەت هەڵوەشاندۆتەوە.